اندن دەگرن کە بەرخودان و سەرکەوتنەکانی هێزی پێشمەرگەی کوردستان بەکەم دەبینن و نامەسئولانە لە هەوڵی ئەوەدان لە دەستکەوتەکانی پێشمەرگا کەم بکەنەوە. ڕاشی دەگەیەنن هێزەکانی دژەتیرۆر و پێشمەرگە و گەریلا با شەڕی قورس و ڕووبەڕووبوونەوەی سەخت داعشیان تێک شکاند، بۆیە بەکەم بینینی توانا و هەوڵی ئەو هێزانە لەلایەن هەر کەس و لایەنێکەوە بێت وەک ئەوە وایە ئاو بکاتە ئاشی دوژمنەوە. هەندێک وەسایلی ئەعلامی نامەسئول سەرکەوتنەکانی پێشمەرگا بەکەمەگرن، هێزی پێشمەرگا بە قوربانیەکانی بە بریندارەکانی بە هیلاکبوون و ماندبوونی ئەو پێشمەرگە قارەبانانی کە لە سەنگەرەکانن داعشتێک شکێنراوە. ڕاستە هاوکاری هاوپەیمانەکان لەگەڵایە، بەڵام هەموو دنیا زانێ مەسەلەی هاوکاری تەنها هێزی ئاسمانی کافی نییە، ئەگەر لە ئەرزەوە هێزێکی بەتوانان نەبێ بتوانێت شوێنان ئازادکا. ئێستا پانتاییەکی زۆر لە خوار و ڕۆژاوای کەرکووک ئازاد بکرێت بە قوربانیەکانی پێشمەرگە بووە و بە بریندارەکانیان بە هیلاک و ماندوبوونیان بێ ناکرێت ئەمە کەم بگیرێ و هەلایەنیشیش بەکەمی بزانێ. ئەوە پێمان وایە زۆرێکە ئاوێ کاتە ئاشی دژمنەکان. فەرماندەی لیوا یەکی کەرکووکیش ڕایدەگەیەنێت بە هەوڵ و قوربانیدانی پێشمەرگە و دوای چەندین شەڕی قورس توانرا داعش لە چەندین ناوچەی ستراتیژی دەرپەڕێنرێت و لە کەرکووک دوور بخرێنەوە. ئێستاش پێشمەرگا لەو ناوچانەدا بە تەواوەتی جێگیربوونە و سەنگەرەکانیان تۆکمە کردووە و جارێکی دیکەش ڕێگە نادەن هەڕەشەی تیرۆر لەم شارە نزیک بێتەوە. پێشەکی سەری ڕێز و نوازش دانوێنم بۆ هەموو شەهیدەکانی کوردستان و هەموو شەهیدانەی کە لە پێناو پارێزگاریکردن لە کەرکووک و خاکی کوردستان و تێکرا عێراقجیانی خۆیان بەخت کرد. پەتاکەی دوو خۆشحاڵیەوە لە ماوەی ڕابردوودا هێزی پێشمەرگەی کوردستان لە نۆی مانگەوە تا ئێستا سەرکەوتنی زۆر گەورە بەدەست هاتووە. ناوچەیەکی زۆر لە خوارو و خواروی ڕۆژئاوای کەرکووک، گواروها خواروی ڕۆژهەڵاتی کەرکووک ئازاد کراوە. ئەم ناوچانەی کە ئازاد کراون شوێنی ستراتیژی جی زۆر باشن، وای کرد کەوا داعش لە زۆر شوێن دوور بخرێتەوە، کەوا بە چەکەکانیان تاثیریان نەکردە سەر شەریکەی غاز یاخود کارەبای مەلا عەبدوڵڵا یاخود لە ڕێی وەحدە تاثیراتیان نەکردە سەر بینی ڕێگای هاتوچۆی کەرکووک و بەغا لە شاری کەرکووک. هەموو ئەو شوێنانەی کە ئازاد کراونە پێشمەرگا شوێنی خۆی بە تەواوی گرتووە و سەنگەری لێداوەتەوە. ئۆپراسیۆنی هێزەکانی دژە تیرۆر و پێشمەرگە و گەریلا بۆ سەر داعش وای کرد تیرۆرستان لە سنووری کەرکوو و گورزی کوشندەیان بەرکەوێت و بە تەواوەتی لاواز بن و نەتوانن بەرگەی هێرشەکانیان بگرن. هەر بۆیە چەندین ناوچەی ستراتیژی و گرین کۆنترۆڵ کرانەوە و توانرا هەڕەشەی تیرۆرش لە سەر کەرکووک دوور بخرێتەوە. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. دانیشتوانی قەزەی دەخۆ سوپاس هێزەکانی پێشمەرگە دەکەن لە دوورخستنەوەی مەترسی تیرۆر لە سەر ناوچەکەیان و دەرکردنی تیرۆرستان لەو گوندانی دەوروبەری قەزاکە.